فێر خوازی خۆشویست ئەگە ویستت فێری دروستکردنی جەدوەل بیت یان پێوەرە ناڕاستیەکان یا هەچ کامێکیان لەوانی کە تۆ زانیاریت هەیە لەسەری کەواتە دروستکردنی خشتەی دووبارە بوونەوە بەم شێوەیە ئەنالایز دسکریپتیڤ ستاتستیك فریکوێنسی یەکێک لەو گۆڕانی یا هەموو گۆڕاوەکان بە پێی ئیشەکەی خۆت بە پێی پێداویستی ئیشەکەت ئەبێ سەحێک لە چی درابێ سەحێک لە دیسپلی فریکوێنسی تێبڵس درابێت یان یەک گۆڕاوت هەیە یان چەند گۆڕاوێک تێبنم دوو گۆڕاوم هەیە لێرە کە بەکارێنم ئەمە کە ڕاستەوخۆ یەکسەر ئۆکێ بکەین کەواتە سێرەکەین لە ئاوتپوتە کەواتە لە ئەنجامەکەیە سێچمە بۆکە دوو خشتەی بۆ دروست کردوین خشتەکانیش ڕاستەوخۆ بووی دانەوێت لەبەر ئەوەی لەو کاتەیە چی دانراوە لەو کاتەیە لە فریکوێنسی دیسکریپتیڤ ستاتستیك فریکوێنسیەکەی لێرەیە چییە لێرەیە دیسپلی فریکوێنسی تێبڵت هەیە دوێ سەحمان لێوە ئەگەر ویستت پێوەرە ناوەڕاستیەکەم دۆزیتەوە یان پێوەری شوێم دۆزیتەوە ئەمە پێوەرە ناوەڕاستیەکانە کەمینە کەواتە ناوەندی ژمێرەی کەمی دێنە کەواتە وەکو ناوەڕاستە مۆد کەواتە باو ئەگەر پێوەرە شوێنەکان پێوی پێوەتیە کوادرە یەکێک لەوانە کوارتایلسە یەکێک لەوانە گەیەن دانیشەن پێرسەنتایلسە کە تۆ خۆت تاکتیکەی ئەگەر ویستت پێوەرە پەرژبووەکان پێوی یعنی چەند دەیتاکەت لێکەوە دوورە ئەتوانی ستاندەر دیڤیژن بەکار بێنی ئەتوانی فارەنهایت بەکار بێنی ئەتوانی ڕێنج بەکار بێنی ئەتوانی مینیمم لەگەڵ ماکسیمم ئەمە شەرت نیە بتوانیت هەر هەمووی دەستنیشانکەی شەرت ئەوەیە بە پێی پێداویستی چی کارەکەت ئەتوانی نوقتەکان دەستنیشان بکەین ئەمە دوایەوە کۆنتینیو دوایەوە ئەگەر ویستیش ڕەسم بۆ بکەیت لە هەمان شوێنەوە تا چی بکەی ئەتوانی چارت بکەی کلیکی چارت لە چارتان بۆکست بۆ کرێتەوە دانیکە بار چارت هەیە دانیکە پای چارت هەیە بار چارتەکە لاکێشەیەکانە بەڵام لەبینی لاکێشەکان بۆشایی هەیە پای چارت بازنەخڕەکەیە جیایەکە تۆ هەر دانیکەم بە یەک ڕە بە چەند ڕەنگێکی جیاوە هیستۆگرام کە لێرە هەیە هیستۆگرام تەنها بۆ ژمارە بتوانین بەکاری بهێنین ئەگەر ویستت نۆرمالەتیش بکەیت یعنی ڕەسمی شێوەی دابەشبوونی سروشتێکیشی بۆ بکەیت ئەتوانی لێرە چێکێکی بۆ دابنی تەنها ڕەسمەکەیەتی کاتێ ئێمە کە پایچارت هەڵبژێرین لێرە ئەتوانین ئایا لەسەر نەخشەکە ئەتەوێ ژمارەکان دابنێ یان ئەتەوێ ڕێژەی سەدەکەی زۆر جار لە زۆربەی توێژینەوەکانە یان لە زۆربەی مجەلەکانە یعنی ڕۆژنامەکانە ڕێژەی سەدەکە بەکارهێنین ئێمەش ڕێژەی سەدەکەمان دەستنیشان کرد دوایەوە کۆنتینیو هیچمان نەما لێرەیە کەواتە ئۆکەی کە لێرە کلیکمان کرد سێرەکەی لێرە ئەوانی کە چێکمان کردبوو لە پێوەرە ناوەڕاستیان کە دایناوە لە مینیمم و ماکسیمم 500 تایڵشی کە بۆی دایناوی ڕێک لە ساعت 25 لە ساعت 50 لەسەر لە ساعت چی لە ساعت 75 لێسەر لێرەوە هەر بە هەمان شێوە فریکوێنسیەکەی بۆ کردووی لێرەیە کە سێرەکە ڕەسمەکانی بۆ کردووی ئەتوانین لە ڕەنگەکەیان لە جوانکاریەکی بۆ بکەین لە ینەکانە ئەویش بە هیچ شێوە ئەویش بتوانین دەبڵ کلیکی لەسەر بکەین تاوەکو ویندۆیەکی کەم بۆ بکاتەوە پەیوەندی بە ڕەسمەکەتەوە بێ لێرە سێرەکی ژمارەکانی تیانەیە کاتە لێرەیە ئایکۆنێک هەیە بێتێ شۆو داتا لەیبڵسە کە کلیکی لەسەرەکەم ڕێک ڕاستەوخۆ چییەکە ڕێک ڕاستەوخۆ کە سێرەکەی لێرەیە ئێستا ژمارەکان هەر هەمووی دەرەکەوێت هەرێکی لە سایا چەنە بە لە سایا ئیشەکات ئەمەیان ئەنجا تەوێ لێرە ئایا تێ لە سایەکە لە ناو بازنەکەی بیان لە دەرەوە بێ کاتە ئەگەر ویستم بیکەمەوە لە دەرەوە کاتە ئەپلایەکەم کاتێتت دەرەوە بەڵام جوانتر وایە کە لە ناو بازنەکەوێ ئەنجا ئەپلای بکەین لێرە کۆمەڵە گۆڕانکاریکە هەیە ئێستا لێرەیە بۆ نمونە ئەتەوێت ناوەوەی چۆن بێ و ئەتەوێت دەرەوەی چۆن بێ ئێستا ئەمە پەیوەندی بەم نووسینانە چونکە ها ئیتارێکی مەیل و قاوەیی کە دەستنیشان کراوە ئەمە بێتە ئەوە چیت بۆکە ئەمە کەواتە گۆڕانکاری لەوەیە بۆکە ئەویش بۆی ببینی ئێستا سووری کەین لێرەیە سێرەکە ناوەی سوور بوو کەواتە ئێمە پێویستە کات چی بکەین کلیکی ڕەسمەکە بکەین کە کلیکی ڕەسمەکەمان کرد ئەو کاتە توانین
ناو الرسم كان بغورين لأي كان با بونم با برتقالي أتويت أم بارشي بغوري بتانيا أبي دزنشاني كي تا تانيا كها أو تا مانا أو خطابيني كواتا بو دزنشان كردوي أي كان با بامرنجا أبلاي كم غورين أي إيرا أتواني ما بغوري أسامي شبه شوية دزنشاني كم أما أنا كين با بونمونا بسور أما أبلاي كم أو جنجا كي غورا اما انا تاني بيغوري بشي او جا تاني بيغوري بوانا منا برصاصي او كاتا اميش كوتاي ايسا اما همو كوتاي با شوي رسمه كانو جوان كاري كان مانكر او اكبوبو شوي توجينوي كبكاري اهنين